چواشەوەی کار و چالاکیەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای هەڵەبجە لە شەش مانگی ڕابردوودا توانراوە سی سەرپێچی کار دەستگیر بکرێت کە بە شێوازی جۆراجۆر سەرپێچیان کردووە لە یاسا کارپێکراوانەی پۆلیسی دارستان و ژینگەی هەرێم. هەروەها لە چوارشێوەی وەرزی قەدەغی ڕاوماسیدا توانراوە دەست بەگیرێت بەسەر 350 تۆڕی ڕاوکردنی ماسی کە بە شێوازی نایاسایی دانراون بە مەبەستی ڕاوکردنی ماسی. هەروەها توانراوە 120 کیلۆ ماسی قەبارە جیاواز دەستی بەسەرە بگیرێەوە بە بڕیاری بەڕێزدادۆری لێکۆڵینەوە لە زیادکردنی ئاشکرادا فرۆشراوەتەوە. هەروەها لە ماوەی شەش مانگی ڕابردوودا 70 جۆری چەکی جۆراوجۆر دەستی بەسەرە گیراوە. وەرزی قەدەغی ڕاوماسی لە بەرواری 15 سێوە دەستی پێکردووە تاکو 15 ششوەیەمە وەک بەڕێوەبەرایەتی خۆمان لە ڕێگەی خاڵێکی جێگیری سەر دەریاچەی سیروانەوە لە ڕێگەی چەندین تیمی گەڕۆکەوە بەردەوام کار لەسەرەوەکەین کەوە هەموو جۆرە زیادەڕەویەک و سەرپێچیەک لەسەر دەریاچەکە ڕابگرین و ڕووبەرە و کەسانە دەستگیر بکرێن و ڕوبەڕووی یاسا بکرێنەوە.